بسم الله الرحمن الرحیم الحمد لله وصلى الله وسلم وبارك على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه ما بعد المعقد السابع عشر بەندی حەڤدەیەم، الذب عن العلم، الذب الدفاع، بەرگریکردن لە عیلم، والذود ذود حفظ و پاراستنە، ووجد من دو منع منع پاراستنە، ووجد من دونهم امرأتين تذودان، یعنی منعی مەڕوماڵاتەکەیان دەکرد کە تێکەڵی مەڕوماڵاتی ئەو خەڵکە بن. شاعیریش دەڵێ زوهەیر ومن لم يذد عن حوضه بسلاحه يهدم ومن لا يظلم يظلم الناس يظلم. ئەوەی زوڵم لە خەڵک نەکا خەڵک زوڵمی لێ دەکەن، شەر نییە وە نییە؟ بەرحاڵ هەر کەس حەوزی خۆی، جاران حەوزی ئاو بە قەدر و قیمەت بوو، لە بەرەی ئاو کەم بوو لە ئەرزی عەرەب، حەوزی خۆی بە چەکی خۆی نەپارێزێ يهدم لێی تێک دەدەن. الحال شاعرەکەی دیکەش دەڵێ وقد سلبت عصاك بنو تميم فما تدري بأي عصا تذود. بنو تميم هێز و قوتیان نێوەرتیەوە، عەسای دەستیان لێ لێوەرتیەوە، نازانی بە کام عەسا و بە کام هێز خەڵک بە پێش خۆت دەی یا خەڵک بەڕێوە ببەی. باشە والذود عن حياضه پاراستنی حەوزەکانی عیلم، حیاض جمعی حەوضە، حەوز. جا ئەو وەکو عەرزم کردن لە کوێوە هاتووە والذود عن حیاضی علم، حەوزی لە کوێ بوو؟ جاران ئەو حەوزەی ئاوی تێدا کۆکراوەتەوە لە سەحاری عەڕەب زۆر بە قەدر و قیمەت بوو لەبەر کەمی ئاو. بۆیە عەڕەب چۆن گوتویەتی ئەو حەوزانە بپارێزن، ئاوا ئەگەر مەبەستی پاراستنی شتێک بێ دەڵێ ذود عن حیاضه، حەوزەکانی بپارێزە. وهكذا پاراستی مەکانەتی علم. إن للعلم حرمة وافرة، معلومە کە علم حرمەت و ڕێزێکی گەورەی هەیە. توجب الانتصار له، ئەو حرمەتە و سەرخستی علم واجب دەکا إذا تعرض لجنابه بما لا يصلح، ئەگەر جەناب و قەدری علم تووشی شتێک هات کە نابێت تووشی بێ و بەکەڵکی نایە. وقد ظهر هذا الانتصار، ئەم سەرخستنی علم عند أهل العلم في مظاهر، دەرکەوتووە و ڕەنگدانەوەی هەبووە لە چەند مەظهرێک، لە چەند دیمەنێک، لە چەند هەڵوێستێکی عولەمادا. منها الرد على المخالف، مخالف هەرچێ بێ تاجی سەریشمان بێ کە سنووری علمی بەزان ڕەت دەدرێتەوە، بەڵام ئەهلی خۆی ڕەدی دەداتەوە و بە شکڵی خۆی ڕەدی دەداتەوە، بەڵام هەر ڕەت دەدرێتەوە لەبەر علم حەق لە هەموو کەس گەورەتر. فمن استبانت مخالفته للشريعة، هەر کەس دەرکەوت لە مەوقفێکی دیاریکراو مخالفەی شەریعەتی کردووە، رد عليه، ڕەت دەدرێتەوە کائنا من كان، هەرچێ بێ، هەرچێ دەبێ با ببێ. حمیة للدین، وەکو حەمیە کوردی یانی چی؟ وەکو دەفع بوون لە پێناو دین ئاوا، ونصیحة للمسلمین، وەکو دڵسۆزی بۆ مسوڵمانان. ولم يزل الناس يرد بعضهم على بعض، هەر لە کۆنەوە عولەما هەندێکیان ڕەدی ئەوەی دیکەیان داوەتەوە. كما قال الإمام أحمد، بەڵام لكن المرشح لذلك، ئەوەی بۆ ئەوە تەرشیح دەکرێ و بەربژێرە بۆ ئەوە، یانی مافیەتی، هم العلماء، زانایان، لا الدهماء، نەک خەڵکی ڕەش و ڕووت. ئینجا مع لزوم الأدب، لەگەڵ پابەندبوون بە ئەدەبەوە، وترک الجور والظلم، وازهێنان و خۆ بەدوورگرتن لە سنوور بەزاندن و لە زوڵم. کابرا هەڵەی کردووە، ئەتۆ ناکرێ بە هەڵە وەڵامی دەیەوە، تاوانی کردووە، نابێ بە تاوان وەڵامی بدەیەوە. ومنها، یەک لەو مەزهەرانە کە عەلامەتی ئەوە بووە عولەما ئەو عیلمەیان زۆر بە گەورە گرتووە، هجر المبتدع، هجر المبتدع، هەجری. کابرای بیدعەچی ذكره أبو يعلى الفراء إجماعا. أبو يعلى فراء بەڕەحمەت بێ ئیجماعی لەسەر ئەوە نەقل کردووە کە مبتدع ئەگەر ڕەدع نەکرا بە هەجر نەبێ يهجر هەجر دەکرێت فلا يؤخذ العلم پاشان علم وەرناگیرێ عن أهل البدع لە ئەهلی بدع لكن بەڵام إذا اضطر إليه ئەگەر ناچار بوو حەلی دیکەی نەدۆزیەوە فلا بەأس شکالی نییە كما في الرواية عنهم لدى المحدثين وەکو چۆن محەدیثان ریوایەتیان لە ئەهلی بیدعەوە کردووە بەڵام بە هەندێک شەرتی معتبر کە جێگای خوێندنەکەی علمی مصطلحە. وفي ذلك يقول شيخ الإسلام ابن تيمية الحفيد رحمه الله شيخ مشايخ الإسلام أبو العباس ابن تيمية رحمة خوای لێ بێ ابن تيمية نەوە مەشهورەکە دەفەرموێ مقررا لەو قسەیدا تقرير دەیچەسپێنێ ئەسڵی أصلا كبيرا ئەسڵێکی گەورە تعظم الحاجة إليه زۆرمان پێویست پێی دەبێ في أزمنة الجاهلية والفتن لە سەردەمی جاهلیەت و لە سەردەمی فیتنە. جا علەمای نەجد خوا لە مردویان خۆش بێ و زیندویان پارێزێ کلمی جاهلیەت زۆر بەکاردەهێنن زۆر جاریش بەرامبەر یا لە قەسدیان تێناگا یان خوێنەر بەلاڕێدا دەبا. جاهیلیەت لای ئەوان مورادیفی کوفر و تەکفیر نییە و ئینەما ئەسڵی بەکارهێنانی ئەو کەلیمەیە ئەو عیباڕەتەی ابن القیمە کە لە زۆر جێگا دووبارەی دەکاتەوە هەموو تاوانێک لە ئوموری جاهیلیەت هەموو تاوانێک لە ئوموری جاهیلیەت گەورە بێ یان گچکە. هینێ و کاتەی گوناه و تاوان و نەزانی و جەهل بەربڵاو دەبێ. لەو کاتەدا زۆر ئیشفان بۆ قسەی شێخ حسین ابن تەیمیە دەبێ ڕەحمەتی خوای دەڵێ فإذا تعذر إقامة حتى سيد قطب رحمه الله. زۆر جار لە هەر جێگا دەڵێ مجتمع مجتمعێکی جاهلی ئەوە سید قطب دیسان هەموو مجتمعی تەکفیر کردو. طبعا شتی وا نییە. ئەوە ناحاڵی بوونە یان خۆجێلکردنە. فإذا تعذر إقامة دەفەرموێ ابن القيم ابن تيمية رحمه الله فإذا تعذر إقامة الواجبات من العلم والجهاد وغير ذلك ئەگەر ئیقامە و بەرپاکردنی هەندێک واجبی وەکو علم و جهاد و غەیری ئەوەش پەکی کەوت لەسەر إلا بمن فيه بدعة پەکی کەوت لەسەر کەسێک کە بدعەیەکی تێدایە مضرتها زیانی ئەو بیدعەیە دون مضرة ذلك الواجب کەمترە لە زیانی پەککەوتنی ئەو واجبە ئەگەر نەکرێ. كان تحصيل مصلحة الواجب تحصيل وەدەستهێنانی مەسڵەحەتی واجبەکە مع مفسدة مرجوحة لەگەڵ مەفسەدەتی بیدعەکە لەگەڵ مەفسەدەتێک کە بچووکترە مەرجوحە کەمترە لە لەو خێرەی کە بەدەستمان هێناوە خيرا من العكس باشترە لەوەی مەسڵەحەتێکی گەورە بفەوتێنین لە پێناو دوورخستنەوەی مەفسەدەتێکی بچووک. ومنها طبعا پیاوە لە هەموو قسەکانی ئاوە ئەهلی اعتدال و ئینصاف و تێگەیشتنە رحمه الله تعالى رحمة واسعة. ومنها زجر المتعم نیمچە تعصبیشمان بووی هەیە. رحمه الله. ومنها زجر المتعلم إذا تعدى في بحثه. نیمچە تعصب هەیە زۆرمان خۆش دەوێت نا إن شاء الله خوای گەورە یارمەتیماندا تعصبمان هەر بۆ حەق دەبێ خوا یارمەتیماندا. ومنها زجر المتعلم. زجر و وریاکردنەوەی کەسی فێرخواز إذا تعدى في بحثه. لە قسەیدا، لە بەحثی عیلمیدا، لە نووسینیدا سنووری خۆی بەزاند. أو ظهر منه لدد، لدد وهو ألد الخصام نیە، شیددەتی موخاسەمە، بەربەرەکانی توند، نەسەلماندن، موناقەشەی دوور و درێژی تێدا دەرکەوت، أو سوء أدب یان بێ ئەدەبیش تێدا دەرکەوت، ئاگادار دەکرێتەوە. كان عبد الرحمن بن مهدی إن تحدث أحد في مجلسه یەکە قسەی کردبا لە مەجلیسەکەی أو بري قلم یا قەڵەم دادرابوایە صاح هاواری دەکرد و ولبس نعليه نعلەکانی لە پێ دەکرد و ودخل یعنی دەچووە ماڵی خۆی مەجلیسەکەی بەجێ دەهێشت. وكان وكيع. وەکیعی کوڕی جەڕاح اذا انکر من امر جلسائه شیئا مونکەڕەکی لە ئەمری جلساء لەوانە کە دانیشتوون لەگەڵی دیتبا لەناو تەڵەبەکانی انتعل نعلەکانی لەپێ کرد و دەخل مەجلسەکەی بەجێ دەهێشت. وشوهد هذا مرارا چەند جار ئەوە بیندراوە من شیخ شیوخنا لە مامۆستای مامۆستاکانمان محمد بن ابراهیم آل الشیخ فکم مرة چەند جار رؤی بیندراوە منصرفا پشتی هەڵکردووە لە مەجلیسەکە و ڕۆشتووە لما سمع طالبا يتشدق في مقاله. شدق شەویلگەیە شدق شەویلگەیە تشدق یعنی ئەها قسەی پڕبووچی کە بەڵام قەڵەوی کرد ئەوەتە قسەی قەڵەو و بێناوەڕۆک. يتشدق في مقاله فأخذ نعليه وانصرف. نعلەکەی دێنێ و بەجێی دێڵێ تەواو. وحضر شاب مجلس سفيان الثوري رحمه الله. گەنجێک لە مەجلیسی سوفیانی ثەوریدا بوو. فجعل يترأس خۆی وەکو ڕەئس و وەکو ئیمام پیشان دەدا ويتكلم قسەی دەکرد و ويتكبر بالعلم خۆی بە گەورە دەگرت بەو عیلمە کە پێیەتی بەسەر ئەوانەدا کە لەوێ بوو. فغضب سفیان سفیان تووڕە بوو وقال لم يكن السلف هكذا لم يكن السلف هكذا سەلەف ئەوها نەبوون سەلەف ئەوها نەبوون. کان احدهم لا یدعی الامامە ئیدعای ئەوەی نەدەکرد ئەو ئیمامە ولا يجلس في الصدر لەسەری مەجلیسدا نەدەنیشت حتى يطلب هذا العلم ثلاثين سنة تاوەکو 30 ساڵ لانی کەم طالبی علم نەبووە وأنت تتكبر على من هو أسن منك. ئەتوش خۆ بە گەورە زانین بەسەر یەکێکەوە کە أسن منك سن تەمەنی لە تۆ گەورەترە. قم عني هەڵسە ولا أراك تدنو من مجلسي نەتبینمەوە لە مەجلیسی من نزیک بیەوە. تدنو نزیک بوونەوەی دنو نزیک بوونەوەی. وكان رحمه الله يقول هەر ثوري رحمه الله دەیفەرموو إذا رأيت الشاب يتكلم عند المشايخ ئەگەر بینیت گەنج لای مەشایخ لای مەشایخی بەتەمەن تەقریر دەدا و تەرجیح دەدا و ڕەت دەداتەوە وإن كان نەک مجرد قسەکردن دیارە ئەوەی مەبەست نییە وإن كان قد بلغ من العلم مبلغا با گەیشت بێتە مەبلەغێکی گەورەش لە عیلم با زۆریشی لا بێ فآیس من خیره بێ ئومێد بە لە خێری بێ ئومێد بە لەوەی خێری تێدا بێ فإنه قلیل الحیاء حەیائی کەمە ئەگەر نا شەرمی دەکرد و لە حزوور ئەو هەموو عالمە ڕیش سپیە دەستی نەدەکردە تەرجیح و تقریر. وإن احتاج المعلم ئەگەر مامۆستا پێویستی بەوە بوو إلى إخراج المتعلم من مجلسه ئەگەر تەڵەبە دەرکاتە دەرێ لە مەجلیسەکەشی زجرا له هەتاوە بۆی بێتە زجر ردع بیگێڕێتەوە لەو کارە خراپەی کە دەیکا فليفعل كما فعل سفيان با بیکە وەکو چۆن سفیانی ثەوری کردی. وكما كان يفعله شعبة مع عفان بن مسلم في درسه. عفانی کوڕی مسلم ڕەحمەتی خوای لێ بێت تەڵەبەیەکی نەجیب و بەتوانا بووە بەس زۆر مشاغیب بووە لە دەرس ڕەنگە سەبەبی ئەوە زەکاوەتی زۆری بوو بێ شعبە ئەوەی پێ دەکرد زۆر جار هەڵی دەرێ ڕەحمەتی خوا لە هەردووکیان بەڵام حەقی شعبەیە. شعبە شێخی مەجلیسە. وقد يزجر المتعلم بعدم الإقبال عليه هەندە جار طلبە تەئدیب دەدرێ بەوەی لاشی بەلادا نەکرێتەوە زۆر حساب بۆ قسەکەشی نەکرێت وترك إجابته وەڵامی نەدرێتەوە فالسكوت جواب کەسێک عقل بێ دەزانێ بێدەنگی جوابە كما قال الأعمش وەکو ئەعمەش ڕەحمەتی خوای لێ دەیفەرموو ورأينا هذا كثيرا من جماعة من الشيوخ ئەو ئیهمالکردنە، ئیهمالکردنی قسە لە مەجلیسەکەدا کە عەقڵی نایبڕێ، زۆر لە جەماعەتێک لە مەشایخەوە بینیومانە. منهم العلامة ابن باز رحمه الله فربما سأله سائل عما لا ينفعه جاری ئەو پرسیارکەر پرسیاری لە شتێک دەکرد کە وەڵامەکەی سوودی بۆ ئەو نەبوو. فترك الشيخ إجابته شێخ وەڵامی نەدایەوە وأمر القارئ أن يواصل قراءته بە خوێنەرەکەی دەگوت ئەوەی لە دەرسەکە دیخوێندەوە بەردەوام بە بخوێنەوە وازی لێ بێنە. أو أجابه یان وەڵامی دەدایەوە بخلاف قصده بە خلافی ئەو قەست و مەبەستەی ئەو هەیبوو دەویست بیپێچێ. المعقد الثامن عشر بەندی هەژدەم التحفظ پارێزکردن في مسألة العالم لە کاتی پرسیارکردن لە عالم پارێزکردن لە کاتی پرسیارکردن لە عالم پرسیار ڕێوشوێنی خۆی هەیە ئەدەبی خۆی هەیە شێوازی خۆی هەیە فرارا من مسائل الشغب هەتاوەکو هەڵبین لەو پرسیارانەی کە مەسائلی شەغبن، شەغب ئیثارەی فیتنەیە، وروژاندنی فیتنەیە، وحفظا لهیبة العالم، هەتاوەکو هەیبەتی عالیمیش بپارێزین. فإن من السؤال هەندێ لە پرسیاری خەڵک ما يراد به التشغيب وإيقاظ الفتنة وإشاعة السوء مراد و مەبەستی فیتنە و وروژاندنی فیتنە و بەخەبەرهێنانی فیتنە و بڵاوکردنەوەی خراپەی لە پشتەوەیە. ومن آنس منه العلماء هذه المسائل هەرکەس علەما ئەو پرسیارانەی زۆر لێ ببینن لقي منهم ما لا يعجبه شتانێک دەبینێ لە علەما کە پێی خۆش نییە لە زەجرکردنی لە قسەی ڕق لەگەڵکردنی لە دەرکردنی هەندێک جار لە مەجلیسەکە. کما مر معک فی زجر المتعلم وەکو باسمان کرد لە معقیدی ڕابردوودا. فلا بد کەوابوو هیچ مەجالی تانیە من التحفظ في مسألة العالم دەبێ پارێز بکەن لە کاتی پرسیار لە علەما. ولا يفلح في تحفظه فيها إلا من أعمل أربعة أصول. سەرفراز نابێ لەو پارێزکردنەی نایپێچێ لەو پارێزکردنەی یەکێک نەبێت چوار ئەسڵ و بنەچە لای خۆی هەڵگرێ پێش هەموو پرسیارێ بیری لێ بکاتەوە. اولها الفکر فی سؤاله لماذا یسأل بۆ ئەو پرسیارە دەکەم مەبەستم لەو پرسیارە چییە؟ فيكون قصده من السؤال التفقه والتعلم قصدی لە سؤال تفقه و تعلم بی تێگەیشتن و فێربوون لا التعنت والتهکم نەک بە دوای زەللە داگەڕان، وتمان تعنت بە دوای هەڵە داگەڕانە، والتهکم گاڵتە پێکردن و پرسیاری مەلا بەزێنە بێ. فإن من ساء قصده في سؤاله هەرکەس قەسد و نیەتی خراپ بێ لە پرسیارەکەیدا یحرم برکة العلم لە بەرەکەتی عیلم مەحروم دەبێ. شێخ بە سەد لاپەڕەش وەڵامی داتەوە ئیستیفادەی لێ ناکا. ویمنع منفعته لە مەنفەعەتی ئەو جەوابە بێبەش دەبی. وفی الناس من یسأل وله فی سؤاله قصد باطل هەندێک خەڵک پرسیارێک دەکا پرسیارەکە بە جۆرێک تەڕح دەکا و لە ناوەش لە باتنیش قەستێکی دیکەی هەیە. یرید التوصل به الی مقصود له دەیەوێت بە وەڵامی ئەو پرسیارە بگاتە مەقسود و مەبەستیشی تایبەتی خۆی. فاذا غفل عنه المفتی ئەگەر موفتی لەو قەسد و غەڕەزە بێ ئاگا بوو وافتاه بما یرید بەو جۆرە فەتوای بۆ دا کە دەیویست فرح به پێی خۆشحاڵ دەبێ واشاعه ئەو قسەی موفتیەکە بڵاو دەکاتەوە و دەیکاتە بیانووی ئیشێکی بێ مەعنا کە دەیکا لەژێر ستار و پەردەی ئەو فەتوایەوە. وإذا تنبه إلى قصده بەڵام کە موفتی نەبیه بوو وشتوریا بوو زانی و قەسد هەیە حال بینه و بین مرادی حال یعنی دەبێتە لەمپەر مانع ناهێڵێ مرادەکەی بەدەست بێنێ و زجره عن غیه لەو لە ڕێ دەرچوونەیشی مەنعی دەکا و زەجری دەکا. قال القرافي رحمه الله المالكي في كتابه الإحكام دەفەرموێ، سئلت مرة عن عقد النکاح بالقاهرە هل یجوز ام لا؟ پرسیارێکیان لێکردم ئایا هاوسەرگیری کردن لە قاهرە جائزە؟ فارتبت گومانم کرد وقلت له پێم گوت ئەی للسائل بە پرسیارکەرەکەم گوت ما أفتيك فتوات بۆ نادەم حتى تبين لي ما المقصود بهذا الكلام تا پێم بڵێ مەبەستت چیە لەو قسەی؟ فإن كل أحد يعلم أن عقد النکاح بالقاهرة جائز هەموو کەس دەزانێ هاوسەرگیری کردن لە قاهرە جائزە. فلم أزل به هەر لەگەڵی خەریک بوو حتى قال هەتا گوتی. إنا أردنا أن نعقده خارج القاهرة فمنعنا. ویستمان لە دەرەوەی قاهیڕە ئەو عەقدە ئەو هاوسەرگیریە بکەین منعیان کردین بۆ لأنه استحلال چونکە مارە بەجاش کورتەی مارە بەجاش ئەوەیە پیاوێک ئافرەتەکەی تەلاق داوە باش هەر سێ تەلاقی داوە دیخۆ ئافرەتە ناتوانێت بێتەوە خێزانی و ئافرەت ئەو پیاوە هەتاوەکو ئەو ئافرەتە شوویەکی دیکە نەکا و تەلاق نەدری ئەم دوێ ئەم دووەمەیان وەکو پێغەمبەر صلی الله علیه و سلم تەیسێکی دەفەرمێ تەیسێکی مستعار دەهێنن نێریەکی بەکرێگیراو دەهێنن غەڕەزیان لە نیکاحەوە نیە لەگەڵ ئەو ئافرەتە بژی نا شەوێک دوان لەگەڵی دەبێ و دوایە تەلاقی دەدا و بۆ ئەوەی بۆ کابرای یەکەمی حەڵاڵ بکات تحلیل حەڵاڵکردنە يعني نكاح التحليل وهو نوع من الأنكحة المحرمة. جۆرێکە لە نیکاحە حەرام کراوەکان. فجئنا للقاهرە ئێمەش هاتینە قاهرە دەمێ پرسم هاوسەرگیری هاوسەرگیری لە قاهرە جان بڵێ هاوسەرگیری لە قاهرە جائزە ئێ ئەوە هاوسەرگیری نییە با هاوسەرگیری هاوسەرگیری لە قاهرە جائزە ئا کەوابوو قەوافی وتی جائزە. فقلت له ئەمنیش پێم گوت لا يجوز جائز نییە لا بالقاهرة ولا بغيرها نە لە قاهرە و نە لە غير قاهرة. ووقع مثل هذا لأبي العباس بن تيمية الحفيد في فتوى لە فەتوایەکیدا تتعلق بأهل الذمة پەیوەندی بە ئەهلی ذمە ئەو بێ باوەڕانەی کە لە ژێر ذمە و پەیمانی وڵاتی موسڵمانان دەژین و بەرامبەر ئەوە جزیە دەدەنە دەوڵەتی ئیسلامی. ذكرها تلميذه البار تلميذە بەوەفا و تەڵەبە بەوەفا و چاکەکارەکەی باسی دەکا ابن القيم رحمه الله تعالى فی کتابه اعلام الموقعین باسی ئەوە دەکات کە ردت علیه غیر مرة چەند جار ئەو پرسیارەی لێ دەکرایەوە فی وجه غیر الوجه السابق لها بە شکڵ و شێوە و قالبێک جیاواز لەوەی پێشوو بەشک و ئێ جارێک لە یەکیان بڵێ جائزە فكان يقول لا يجوز هەر دەیگوت جائز نییە حتى قال في آخر مرة هەتا لە ئاخیر جار وتی هي المسألة المعينة ئەوە هەر ئەمانە و پرسیارەیە وإن خرجت في عدة قوالب با لە قالبی جیاوازیش بدرێ. أما الأصل الثاني ئەسڵی دووەم پێش پرسیارکردن بیری لێ بکەوە. ئەسڵی یەکەم ئەوە بوو بۆ پرسیار دەکەن. ئەسڵی دووەم ئەوەیە فالتفطن إلى ما يسأل عنه لە چی پرسیار دەکە. تفطن درککردن بەوە بۆ پرسیار دەکە. فطنە درک و وریایی و هەست پێکردنە. بیر بکاتەوە لەوە بۆ پرسیار لە چی دەکا. فلا تسأل عما لا نفع فيه پرسیار لە شتێ مەکە کە سوودی تێدا نییە. إما بالنظر إلى حالك یا بۆ حاڵی تۆ بە گوێرەی حاڵی تۆ شتە سوود بە تۆ ناگەیەنێ جارێ کاکە. أو بالنظر إلى المسألة نفسها یان هەر خودی مەسئلەکە وەڵامەکەی هیچ سوودی نییە. وەکو پرسیارەکە کە لە سیوطیان کرد بوو ئاوی تۆفانەکەی نوح علیه السلام سوێر بوو یا شیرین. سأل رجل أحمد بن حنبل عن يأجوج ومأجوج پیاوێک پرسیاری لە ئەحمەدی کوڕی حەنبەل کرد دەربارەی یەجوج و مەجوج أمسلمون هم مسلمانن؟ فقال له تەماشای فقهی ئەو پیاوە نەیوتو نا ئەوەش عیلمە کاک ئەو دەزانێ ئەو خەڵکە دەبێت سیاسەت بکرێ ڕێک بخرێ نە یەکێک بێ وردەکاری ئەشراطی ساعە بۆ خەڵک باس بکە وردەکاری بە صحیح و بە ضعیف و باموشتەوە ئەو خەڵکە هێشتا لە ئەرکانی ئیمان تێ نەگەیشتون هێتی نەگەیشتون أحكمت العلم حتى تسأل عن ذا ئەو علمت تەواو کردو هەر هەمووی بە محکەمی هەتا هاتووی پرسیار لەوە دەکەی؟ ومثله السؤال عما لم يقع پرسیارکردن لەبارەی شتێک ڕووی نەداوە. أو ما لا يحدث به كل أحد یا پرسیارکردن دەربارەی شتێک کە وەڵامەکەی بە هەموو کەس ناگوترێ. کەوابوو لێرەوە شێخ پێمان دڵێ هەموو عیلمێک لە هەموو مەجلیسێک و لای هەموو کەسێک باس ناکرێ. هەندێک عیلم هەیە دەبێ لە بەینی عولەمادا بمێنێتەوە. حدثوا الناس بما يفهمون أتحبون أن يكذب الله ورسوله صلى الله عليه وسلم. وەکو عەلی دەیفەرموو ڕەزا و ڕەحمەتی خوای لێ. با بە شتێکی بۆ خەڵکە باس بکەن کە تێی بگەن بچێتە عەقڵیانەوە. ئەوە حەزتان لێی خەڵک خوا و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. بە. بە درۆ بخەنەوە؟ وإنما يخص به قوم دون قوم بۆ پرسیار لە شتێ دەکەی کە خاصە بە قومێکەوە. أما الأصل الثاني کەوابوو ئەسڵی دووەم لە چی پرسیار دەکەی؟ ئەسڵی سێیەم فالانتباه إلى صلاحية حال الشيخ للإجابة عن سؤاله کەی پرسیار دەکەی؟ ئایا حاڵی شێخ صالح و گونجاوە بۆ ئەوەی وەڵامی پرسیارت بداتەوە؟ فلا يسأله في حال تمنعه لە حاڵتێکدا پرسیاری لێ ناکا کە حاڵەکە گونجاو نەبێ بۆ وەڵامدان. يعني حال في حال تمنع الشيخ عن الإجازة تا هي چونکە حال حال يذكر ويؤنث بەڵام تەئنیثی ئەولاترە تەئنیثی ئەولاترە با لە حاڵێکدا پرسیار لە شێخ نەکا کە ئەو حاڵە شێخ مەنع کا لەوەی وەڵامی بداتەوە کە كونه مهموما شێخ خەمی هەیە أو متفكرا بە قوڵی بیر لە شتێک دەکاتەوە أو ماش في طريق بە ڕێدا دەڕوا أو راكبا سيارته خەریکە سواری سەیارەکەی دەبێ بل يتحين تحين گەڕانە بەدوای حین و وەقتی گونجاودا بل يتحين طيب نفسه دەگەڕێ بزانە کەی شێخ نەفسێکی فەریح ئاسایی هادئی هەیە ئەو کاتە پرسیاری دەکات. قال قتادة رحمه الله سألت أبا الطفيل مسألة فقال پرسیارێکم لە ئەبو طفیل کرد فەرمووی إن لكل مقام مقالة ڕۆڵە هەموو مەقام و جێگایەک قسەی تایبەتی خۆی هەیە ئەوە قسەی ئەو جێگایە نییە. وسأل رجل ابن المبارک عن حدیث وهو یمشی پیاوێک پرسیاری حەدیثێکی لە عەبدوڵای کوڕی موبارەک کرد لە کاتێکدا عەبدوڵای کوڕی موبارەک بە پێ دەڕۆی فقال ليس هذا من توقير العلم ئەوە بە گەورەگرتنی عیلم نییە. وكان عبد الرحمن بن أبي ليلى يكره أن يسأل وهو يمشي پێی ناخۆش بوو لە کاتێکدا بە پێ دەڕوا پرسیاری لێ بکرێ. کەوابوو ئەسڵی یەکەم بۆ دەپرسی، ئەسڵی دووەم لە چی دەپرسی، ئەسڵی سێم کەی دەپرسی، ئەسڵی چوارەم فتيقظ السائل وشتوریایی کابرای پرسیارکەر إلى كيفية سؤاله چۆنیەتی پرسیارەکەی. چۆن پرسیارەکە دەکەی؟ بإخراجه بەوەی دەریکا لە ناخی في صورة حسنة متأدبة لە وێنەیەکی جوانی پڕ لە ئەدەب فيقدم الدعاء للشيخ لە پێشەوە شێخ أحسن الله إليكم جزاكم الله خيرا خوا پاداشتی خێرتان داتەوە دەستان خۆش بێ خوا ويبجله في خطابه کە قسەیشی لەگەڵ دەکا بە گەورەییەوە قسەی لەگەڵ دەکا. ولا تكون مخاطبته له مخاطبە و قسەکردنی لەگەڵ عالمەکە كمخاطبته أهل السوق وأخلاط العوام وەکو مخالطە و قسەکردنی نابێ لەگەڵ ئەهلی بازاڕ و تێکەڵ و پێکەڵی خەڵک. قال جعفر بن أبي عثمان كنا عند يحيى بن معين لای یەحیای کوڕی مەعین بووین فجاءه رجل مستعجل پیاوێک بە پەلە هات خۆی کرد بە ژووردا فقال یا أبا زكريا باوکی زەکەریا حدثني بشيء أذكرك به شتێکم بۆ بگێڕەوە با باست کەم پێی بەڵام لە یحیای کوڕی معینیشم بیستوو یحیای کوڕی معین فڵان شتی بۆ باس کرد. فقال يحيى یحیای کوڕی معین پێی گوت اذكرني بەوە من باسکە ناو خەڵک أنك سألتني أن أحدثك داوات لێ کردووم حەدیثت بۆ بگێڕمەوە فلم أفعل. ئەمنیش نەمکردووە بەوە با ئەمنت بەبیر بێت. وإذا تأملت السؤالات الواردة على أهل العلم اليوم ئەگەر تەئەمول بکەی و ورد ببیەوە ئەو پرسیارانەی دەگاتە دەستی ئەهلی عیلم ئەوڕۆ رأيت في كثير منها سلب التحفظ وسفساف الأدب السفساف من كل شيء رديئه سەفساف لە هەموو شت بێکەڵک و عادیەکەیەتی. لە زۆربەی پرسیارانەدا تەمەشا دەکەی تەحەفوز و پارێز سەلب کراوە، لێی دەرهێنراوە. هەر کوی بە خەیاڵدا هاتووە چۆن هاتووتە سەر زاری وا پرسیارەکە دەکەی. فترى من يسأل متهكما دەبینی هەیە بە گاڵتەوە پرسیار دەکات. أو يسأل محتقرا پرسیار دەکات شێخ خشتی بەر چاو گچکەیە. کەم تەماشای دەکات. يسألون عما لم يقع دەربارەی شتێک پرسیار دەکەن ڕووی نەدا و هیچ سوودی نییە. أو وقع ڕووشی داوە ولا ينفع سوودی نییە. لا يتخيرون وقت الإيراد المناسب وەقتی مناسب هەڵنابژێرن بۆ پرسیارەکەیان. ولا يتلطفون في عرض المطالب لە عەرزی مەتڵەب و ئەوە کە دەیانەوێ بە لوتف و نەرمونیانی عەرزی ناکەن. فسؤالاتهم پرسیاری ئا ئەمانە مفاتیح الفتن کلیلی دەرگای فیتنەیە و اسباب المحن سەبەب و سەبەبی دەرد و بەڵایەکە بەسەر مەشایخدا دێ. وویل لهم مما یصنعون ئەی هاوار بۆیان لەدەست ئەو ئیشە کە دیکەن. وما احوج هؤلاء ئای ئەوانە کە نازانن چۆن پرسیار دەکەن و کەی پرسیار دەکەن و بۆ پرسیار دەکەن و لە چ دەپرسن چەندە محتاجن إلى مقالة زيد بن أسلم رحمه الله لما سأله رجل عن شيء فخلط عليه تێکەڵ و پێکەڵ پرسیاریشی لێ کرد فقال زيد زيد پێی گوت اذهب فتعلم كيف تسأل ڕۆڵە بڕۆ خۆت فێرکە کو پرسیار دەکەی ثم تعال فاسأل ئنجا وەرەوە پرسیار بکە. وكم هم المحتاجون اليوم إلى مثل مقالة زيد بن أسلم رحمه الله چەند محتاجن ئەو قسەی زەیدی کوڕ ئەسلەمیان پێ بگوترێ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت استغفرك وأتوب إليك.